لە زینی وەرتێن لێرە لە بەیانی زووەوە بەفربارین دەستی پێکردووە تاوەکو ئێستاش بەردەوامی هەیە هەرچەندە بەیانی ئەم ڕێگایە کە ڕێگای بەیەکبەستنەوەی ئیدارەی سەربەخۆی سۆران و ئیدارەی ڕاپەڕینە بەهۆی بەفربارینەوە بە تەواوی داخرابوو، بەڵام ئێستا وەکو لە دیمەنەکانیشدا دیارە لە دوای ئەوە لەلایەن تیمەکانی چاککردن و پاراستنی ڕێگەوبانی سۆران ڕێگاکە خاوێن کراوەتەوە، لە ئێستادا ئۆتۆمبێل ئەتوانێت هاتوچۆی پێدا بکات، بەڵام ئاستەنگی هاتوچۆ لەم ڕێگایەدا هەر بەردەوامی هەیە بەهۆی ئەوەی بەفربارین بەردەوامە دووبارە بەفر ڕێگاکەی داخستۆتەوە بە تایبەتی لە کە بە تەواوی سەرەکەوی بەسەر زینی وەرتێدا بە لۆفەکانی زینی وەرتێ لەوێ ئاستەنگی هاتوچۆ هەیە لێرە ئێستا چەند هاوڵاتیەک لێرەن لە لۆفەکانی زینی وەرتێ هەم ئۆتۆمبیلەکانیان لە ناو بەفر وەستاوە و هەم ئاگریان کردوتەوە و سەماوەریشیان پێیە چایشیان لێناوە من ئەمە قسەیان لەگەڵ بکەم مامە سڵاوت لێبێ زۆر سپاس ئەوە ئۆتۆمبێلتاکانتان گیری خواردووە یاخود بۆ ناو بەفر هاتوون نەوەڵا لە بۆ خۆشی خۆمان هاتین نەوەڵا لە خۆی بە زیاد بی شارەوانی هات کاسحی هینە خاون بۆ نەوەڵا لە خۆی بە زیاد بی ڕێخۆشە ئەی چۆنە ئەو چایەتان ئامادە کردووە لێرە ئەمە چۆن وەڵا بۆ خۆشی خۆمان تامی چایە چۆنە لەناو بەفر زۆر زۆر خۆشە زۆر خۆشە دەبێن گۆشت چایەکی بخۆن ناوی بڕۆن من ئەمەوێ قسە لەگەڵ ئەوانە بکەم کە لێرەن کاکە سڵاوتان لێبێ چۆنە لە ناو بەفر ئەمڕۆ چای و ئاگرتان کردوتەوە جەوەکەی چۆنە وڵی تۆزێ بسوڕێ جەوەکەی خۆشە الحمدلله خەڵکەکە دێت و لێرە سایچێنێ جەوە خۆشی هەیە لەگەڵ برادەران و هەر ئەوێ چ بکەین. تامی چایەکەی جیاوازی هەیە لەگەڵ ماڵەوەی تامەکەی چۆنە لێرە نەک گێڕەک کو هەموو جار سیارەی تاگەک سل و دەوڵەک سل گێڕی زۆری فەرقی هەیە ئەوە ژیو هەیە ئارێ واللە. ئەی گرفتی هاتوچۆتان نەبوو تاکو گەیشتن بە ئێرە چۆن بوو؟ نەوەڵا لە خوای بە زیاد و ڕێگاکەیان خایەن کرد بۆ عەیبی نیە ڕێ خۆشە.